أنشأ وبرى وخلق الماء والثرى وأبدع كل شيء وذرى لا يغيب عن بصره صغير النمل في الليل إذا سرى ولا يعزب عن علمه مثقال ذرة في الأرض ولا في السماء الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى خلق آدم فابتلاه ثم اجتباه فتاب عليه وهدى وبعث نوحا فصنع الفلك بأمر الله وجرى ونجى الخليل من النار فصار حرها بردا وسلاما عليه فاعتبروا بما جرى وآتى موسى تسع آيات فما ادكر فرعون ومرعوى وأيد عيسى بآيات تبهر الورى وأنزل الكتاب على محمد فيه البينات والهدى أحمده على نعمه التي لا تزال تترى وأصلي وأسلم على المبعوث في أم القرى صلى الله عليه وعلى صاحبه أبي بكر في الغار بلا مرى وعلى عمر الملهم برأيه فهو بنور الله يرى وعلى عثمان زوج ابنتيه ما كان حديثا يفترى وعلى علي بن عمه بحر العلوم وأسد الشرى وعلى جميع الآل والصحابة الذين انتشروا فضلهم في الورى وسلم تسليما كثيرا يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد بەڕێزان و خۆشەویستانم بەردەوامین هەر لە باسکردنی ئیسراء و میعراج کە نوێژ پێنج فەرزەی نوێژ لە ئاسمان فەرز کرا ئەو نوێژەی کەوا عەمودی دینە وەکو چۆن خێمەیەک بەبێ عامود ناوەستێت ئەم دینەش بەبێ نوێژ ناوەستێت وە ئەم نوێژە ئەو نوێژەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێت لە حەقیا اول ما یحاسب علیه العبد یوم القیامە الصلاة، یەکەم شت لە ڕۆژی قیامەتا ئەو حەقەی بەینی تۆ و اللە هەیە نوێژەکەیە، یەکەم شت پرسیاری نوێژت لێکەن، نوێژت کردبێ بە جوانی و بە ڕێکی کردەوەکان ترتش لێ قەبوڵ ئەکرێت، نوێژت نەکردبێت کردەوەت لێ قەبوڵ ناکرێت. بەڵێ براکانم وە ئەو نوێژە لابودە ئێمەی موسڵمان ئەبێ ئەنجامی بدەین فەرزە لەسەر هەموو کەسێکی موسڵمان عاقڵ بێت بالغ بێت ئێتر ئەو کەسە نێر بێ یا مێ بێت حوڕ بێت یا عەبد بێت دەوڵەمەند بێت یا فەقیر بێت نەخۆش بێت یا سەحیح بێت موقیم بێت یا موسافیر بێت هەموو کەس ئەبێ ئەو نوێژە بکا هەتاوەکو ڕوح لە لاشەت دەرەچێت بەڵام هەندێ کەسی گومڕا و سەرلێشێواو ئەڵێن فڵانە کەس گەیشتەتە مەرتەبەیەک خوا فەرزی لەسەر لاداوە حتی یأتیک الیقین ئەلێن ئەوە گەیەتە یەقینی خۆی وەڵاهی ئەوە دەجالە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە کاتی سەرەمەرگیا لە کاتی نەخۆشیەکەیدا وازی لە نوێژ نەهاورد واعبد ربک حتی یأتیک الیقین ئەبێ عیبادەتی خوا بکەی هەتاوەکو ڕوح لە لاشەتایە هەرچەنێ نەخۆش بی هەرچەنێ لەبان جێ بکەوی ئەبێ ئەو نوێژانەت ئەنجام بدەی وە باسی نوێژی جەماعەتمان کرد ان اللە لیعجب من الصلاة فی الجمع خوای پەروەردگار تەعەجوب ئەیگرێت کاتێ موسڵمانان تێن بۆ مزگەوت نوێژی جەماعەت ئەکەن تەعەجوب ئەیگرێ خوای گەورە ئەم حەدیسەش. لە تەرغیب و تەرهیبدا هاتووە بە 406 صحیحە. بەڵێ براکانم وە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێ ڕوویە کردە سەحابە ئەی فەرموو کێ لە ئێوە خەوی بینیوە هەتاوەکو بەیانانێکیان فەرمووی من ئەمشەو خەوم بینیوە دوو کەس هاتن بردمیان بردمیانە دیار کابرایەک کابرا پاڵ کەوتووە کابرایەکی تر وەستاوە بە بەردێکی گەورەوە بەردەکە ئەداتە تەوقی سەری ئەو کابرایە سەری ئەتەقێنێت بەردەکە غێر ئەکەوێتە ڕێ تۆزێ دوور ئەکەوێتەوە هەتاکو ئەچێ بەردەکە تێنێ و ئەگەڕێتەوە سەری خاس ئەبێتەوە هەم سایدا بە تەوقی سەریا وتم ئەی جیبریل و میکائیل ئەوە خەبەرم نادەنێ ئەوە کێیە بۆ خاتر خوا ئەوە کێیە بۆ وای لێکەن فەرمووی ئەم کەسە کاتێ بانگەدا ئەو خەوتووە هەڵناسێ بۆ نوێژەکانی ینام عن الصلاة المکتوبە ئەخەوێت نوێژەکانی ناکات چونکە ئەو سەرە کە بەڕێزترین شوێنتە ئەبێ بیخەیتە شوێن پێڵاوەکانت بۆ خوای گەورە و میهرەبان وئیلا سەرت پێ دائەنا لەناو قەبر بێ یا لە قیامەت بێ ئەو نوێژانەمان ئەبێ موحافەزەی بکەین وە لەم خوتبەیەدا باسی ئەو کەسانە ئەکەین کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەیفەرموو ئەگەر کەسێک بوایە نوێژی بکردایە ئەوە بوو لە خوتبەی ڕابوردوو باسمان کرد هەندێک کەسم لەگەڵ خۆما ئەبرد بە دارەوە ماڵەکەم ئەسوتانە بان ئەو کەسانەیە کە نایەن بۆ نوێژی جەماعەت ئەگەر ماڵ بستێنێ بە بان سەر ئەو کەسانەیە کە نایەن بۆ نوێژی جەماعەت ئەی ئەو کەسانەی کە نوێژ ناکەن ئەی ئەو کەسەی کە لەناو قەبرەکەدایە سەت جەڵدەی بۆ ئامادە ئەکەن لێیەدەن سەت جەڵدەکەی بۆ ئەکرێتە جەڵدەیەک لێ ئەدرێت پڕ قەبرەکەیە بێ لە ئاگر یاڕەبی خوایە بۆ واتان لە من کرد ئەڵێن انک صلیت صلاة بغیر طهور تۆ نوێژێکت کردووە بەبێ دەستنوێژ ئەی ئەو کەسەی کە نوێژ ناکا ئەبێ حاڵی چۆن بێت باسی حوکمی ئەو کەسانە ئەکەین کە نوێژ ناکەن ئەو کەسانە تەبیعی زۆر بەخۆمانەوە نەنازین کاتێ ئێمەش نوێژ دەکەین هەر ئەبێ چاومان لە ڕەحمەتی خوا بێ چونکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە سلسلە صحیحەدا ئەفەرمێت 2535 ڕەقەمی حەدیثەکە ئەفەرمێت ان الرجل لیصلی ستین عاما وما تقبل له صلاة کەسی وا هەیە 60 دانە ساڵ نوێژەکا بەڵام یەک نوێژی قبوڵ نییە لە لای خوا بۆچی؟ لعله یتم الرکوع ولا یتم السجود ویتم السجود ولا ولا یتم الرکوع ڕەنگە سوجدەکەی باش بێت بەڵام ڕکوعەکەی ڕکوع نییە ڕەنگە ڕکوعەکەی باش بێت بەڵام سوجدەکەی وەکو چۆن کەڵەشێر دەنکە داتە زەوی ئاوا دەنکێکە داتە زەوی هەڵەسێت وە کەسێکی بینی ئاوا نوێژی ئەکرد پێغەمبەری خوا، صلی اللە علیه وسلم، لە ئیبن خزیمە لە صحیحا هاتووە لە ترغیب و ترهیبدا هاتووە ئەفەرمێت لو مات هذا علی حاله هذه مات علی غیر ملة محمد صلی اللە علیه وسلم کەسێکی بینی نوێژی ئەکرد لە ڕکوع و لە سجودا عەجەلە عەجەلەی بوو فەرمووی قەسەم بەخوا ئا ئەمە ئەگەر بەو حاڵە بمرێت لەسەر غەیری ملەتی من ئەمرێت. چونکە ئێمە ئینسان ئەگەر دەوڵەمەند نەبێت زەکات نادا ساڵی جارێک زەکات ئەدەی ئەگەر پارەت نەبێت زەکات نادەی ڕوکنەکانی ئیسلام لە هەموو ژیانتا یەک جارێک ئەچی بۆ حەج ئەگەر پارەت نەبێت ناچی بۆ حەج لە ساڵی یەک مانگا بە ڕۆژوو ئەبی ئەگەر نەخۆش بی بە ڕۆژووش نابی بەڵام نوێژ لابد منه ئەبێ بیکەی خوای گەورە و میهرەبان لە قورئانی پیرۆزدا باسی پێغەمبەرانمان بۆ کا باسی حاڵی سوعەدامان بۆ کا باسی ئەو پیاوچاکانەمان بۆ کا باسی سەربەرزیانمان بۆ کا لە دنیا و لە قیامەت لە پاشاندا ئەفەرمێت فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا بەڵام لە دوای ئەوان کۆمەڵە کەسانێک دێن ئەلەم ئومەتەدا خلف اضاعوا الصلاة نوێژەکانیان ناکەن نەک اضاعوا الصلاة بە تەواوەتی نوێژەکانیان ناکەن لەسەر ڕەئی هەندێ سەحابە وەکو عەبدوڵای کوڕی مەسعود یەعنی لە وەختی خۆیدا نایکەن خودا ئەفەرمێت فسوف یلقون غیا ئەوە ئەهد بێت ئەوانە بگەیەنمە غەی وە غەی عەبدوڵای کوڕی مەسعود و عەبدوڵای کوڕی عەباس ئەفەرمێت، واد فی جهنم، شیوێکە لە خواری خواری جەهەنمەوە، شاخەکانی جەهەنم و ئاگرەکان هەموویان ئەپاڕێنەوە یاڕەبی خوایە بمانپارێزی لە غەی. کام شاخ گەورەیە لە دونیادا ئەیکەیتە ناوی ئەیکاتە یەک قەترە ئاو لە گەرمی ئەو شیوە خودا بمانپارێزێت بۆ ئەو کەسانەیە کە نوێژەکانیان لە وەختی خۆی ناکەن یا ئەو کەسانەی کە نوێژەکانیان ناکەن وە خوای پەروەردگار لە سوڕەتی مدثردا ئەفەرمێت، کل نفس بما کسبت رهینە. هەموو کەسێک لەگەڵ چاکە و خراپەکەی خۆی پێوانە ئەکرێت الا اصحاب الیمین ئیلا ئەو کەسانەی کە زۆر دڵسۆزن بۆ خوا کە ئیماندارێکی تەواون خوا بە ڕەحمی خۆی ڕەحمیان پێکا تاوانەکانیان ئەشارێتەوە الا اصحاب الیمین فی جنات یتساءلون لەناو بەهەشتا ئیمانداران پرسیارەکەن عن المجرمین پرسیارەکەن دەربارەی موجریمەکان قالوا ما سلککم فی سقر من ادرککم ئەی ادرککم چی شتێ ئێوەی گەیانە ناو سەقەڕەوە سەقەڕ شیوێکە لە جەهەنم وڵامیان چییە ئیمانداران وڵامی ئەو کەسانە چییە کە ئەسحابی بەهەشت پرسیارەکەن لە یەکتری عن المجرمین ئەوانە مجریمین پێیان ئەڵێن ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین وەڵاهی نوێژمان ناکرد سەقەڕ بۆ ئەو کەسانەیە کە نوێژ ناکەن بۆیە قالوا لم نک من المصلین وكن ولم نک نطعم المسکین گوێمان نادا بە هەتیو و هەژاران وكنا نخوض مع الخائضین كنا نخالط أهل الباطل في باطلهم وەڵا خەڵکی لەسەر هەرچی بوایە ئێمەش لەسەری بوومان کاکە خەڵکی گشتی واکەن منش ئەیکەم ئەوە جەزاتە وكنا نخوض مع الخائضین دەم درێژی ئەکەی بەرامبەر بە دین تۆش دەم درێژی ئەکەی گاڵتە ئەکەن بە سوننەت تۆش گاڵتە ئەکەی نایەن بۆ نوێژ تۆش نایەی بۆ نوێژ ئەڵێی کاکە خەڵکی گشتی نایە منش نایەم وكنا نخوض مع الخائضین ئەوە حاڵی ئەو کەسانەیە یەکەم وڵامیان ئەوەیە ئەڵێن لم نک من المصلین نوێژمان نەئەکرد یا خوای پەروەردگار لە قورئانا ئەفەرمێت لە سورەتی ماعوندا ئەفەرمێت فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون ئەمە بۆ ئینسانی دووڕووەکانە منافقەکان ان المنافقین یخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى یراءون الناس ولا یذکرون اللە فیها الا قلیلا کاتێ هەڵەسن بۆ نوێژ زۆر تەمەڵن مەبەستیان نوێژەکە یراءون الناس مەبەستیان ئەوەیە خەڵک پێیان بڵێ بەخوا نوێژەکەن فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون الذین هم یراءون ئەو کەسانەی کە ساهون لە نوێژەکانیانە یەعنی لە وەختی خۆیدا نایکەن نیمەڕۆ ئەگاتە عەسر ئینجا نوێژی نیمەڕۆکە، عەسر ئەگاتە مەغریب ئینجا نوێژی مەغریبەکە. ئەوە نوێژی دووڕووەکانە، اثقل الصلاة علی المنافقین صلاة العشاء والصبح، قورسترین نوێژ لەسەر مونافقەکان نوێژی بەیانی و نوێژی عیشایە. خۆ نوێژەکان ترش لەسەریان قورسە بەڵام ئەم دوانە زیاتر. ئەمجا ئیتر نازانم لە نوێژی بەیانییە ئێمە تا چ ڕادەیەک هەڵەسین لە خەو؟ تا چ ڕادەیەک تێین بۆ نوێژی جەماعەت بۆ بەیانان؟ ئایا تۆ بڵێی لە ڕیزی ئەو مونافیقانە نەبین کە عەبدوڵ کە ئیمامی عومەر زۆر ئەترسا لەوانەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ناو چەند کەسانێکی وتبوو بە سەحابەیەک کە ئەمانە مونافیقن هەر جار نەجارە ئیمامی عومەر هات ئەیفەرموو توخوا ناو منی تیا نییە؟ لە وەڵامدا پێی وت ناو تۆی تیا نیە و ئیتر بە کەسی ترش ناڵێم. بۆیە ئەبێ ئەبێ زۆر ئاگار ئاگامان لەوە بێ زۆر بە حەزەر بین دەربارەی نیفاقمان کردەوەکانمان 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 ئەبێ زۆر ئاگامان لێ بێت خۆمان نەشوبهێنین بە کردەوەی مونافیقەکانەوە. بۆیە عەبدوڵای کوڕی عەباس ئەفەرموێ و عەتاء ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێت، الحمد للە الذی قال عن صلاتهم ساهون ولم یقل فی صلاتهم ساهون ئەگەر بیوتایە وەیل بۆ ئەو نوێژکەرانەی کە لەناو نوێژەکانیانا سەهویان هەیە هەموو ئیماندارێکی ئەگردەوە چونکە هەموومان لەناو نوێژەکانمانا دڵمان ئەڕا بۆ ئەملاولا بەڵام فەرمووی عن صلاتهم یەعنی دەربارەی نوێژەکانیان تەمەڵن لە وەختی خۆیدا نایکەن، وەیل بۆ ئەو کەسانەیە، عەزاب و شەرشۆڕی بۆ ئەو کەسانەیە. خوای پەروەردگار لە سورەتی مونافقیندا ئەفەرموێت، یا ایها الذین آمنوا لا تلهکم اموالکم ولا اولادکم عن ذکر اللە، ئەی ئەو کەسانەی کە ئیمانتان هاوردووە، با تیجارەکانتان و ماڵەکانتان و منداڵەکانتان غافڵتان نەکەن لە زکری خوا. زانایان فەرموویانە زکری خوا پێنج فەرزەی نوێژە، ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون، هەر کەسێ تیجارەتەکەی و منداڵەکەی غافڵی بکا لە نوێژی جەماعەت خوا خودا ئەفەرمێت ئەو کەسانە خەسارەتمەندن لە دونیا و لە قیامەتا ئەو کەسانە خەسارەتمەندن لە دونیا و لە قیامەتا وە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکدا ئەفەرمێت. حەدیسەکەش لە عەبدوڵای کوڕی عەمرەوە تا لە مشکاتی مصابیحە ئیمامی ئەلبانی ئەفەرمێ صحیحە بە ژمارە 578 و ابن حبان ابن حبان ئەفەرمێ صحیحە ژمارە 1467 و مشکل الآثار ئیمامی طحاوی ئەفەرمێ صحیحە و ابن ابی حاتم لە جرح و تعدیلا ئەفەرمێت ولم يذكر فيه جرحا ولا تعديل تعديلا وقال الحافظ ابن حجر صدوق. ئەم حەدیسەش ئەوەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێت، من حافظ علی الصلاة کانت له نورا وبرهانا ونجاة یوم القیامە، هەرکەسێ موحافەزە بکاتە سەر پێنج فەرزەی نوێژ، کانت لە ئەو نوێژە بۆی ئەبێتە چی لە ڕۆژی قیامەتا بۆی ئەبێتە نور کە ڕێی پێ بکا لە ناو ئەو زوڵوماتانە خودا بمان پارێزێ وە بۆی ئەبێتە بورهانێک بۆی ئەبێتە بەڵگەیەک و دەلیلێک بۆی ها بە دەستێوە لە قیامەت وە نجاة یوم القیامە وە لە عەزابی قیامەت ڕزگاری ئەبێت هەر کەسێ ئەو پێنج فەرزە نوێژە لە وەختی خۆیدا بکا بەڵام لە موقابیلا ئەفەرمێت ومن لم یحافظ علیها وە هەر کەسێ موحافەزە لەسەر ئەم پێنج فەرزە نوێژە نەکا لم تکن له نور ولا بر نورا ولا برهانا ولا نجاة یوم القیامە وە هەر کەسێ پێنج فەرزە نوێژەکەی نەکا نە نوری بۆ هەیە لە قیامەت وە نە بەڵگەی بەدەستەوە تا لە قیامەت وە نە لە عەزابی خوداش ڕزگاری ئەبێت بەڵام وکان یوم القیامە لە ڕۆژی قیامەتا لەگەڵ کێیا حەشر ئەکرێت وکان یوم القیامە مع فرعون وقارون وهامان وابی بن خلف ئەو کەسانەی کە نوێژ ناکەن لە قیامەت لەگەڵ فیرعەونا حەشر ئەکرێت لەگەڵ قارونا حەشر ئەکرێت لەگەڵ هامانا و ئوبەی بن خەلەفا ئیمامی ئیبن قەیم ڕەحمەتی خوای لێ بێ لە فائیدەی ئەم حەدیسەدا ئەفەرمێت، تارک المحافظة علی الصلاة اما یشغله ماله او ملکه او رئاسته او تجارته، ئەو کەسانەی کە نوێژەکانیان ناکا یا ماڵەکەی نایەلێ نوێژ بکا یا موڵکەکەی نایەلێ نوێژەکانی بکا یا ریاسەت و مەنسەبەکەی نایەلێ نوێژەکانی بکا یا تیجارەتەکەی نایەلێ نوێژەکانی بکا. ئەفەرمێت، فمن شغله عنها ماله فهو مع قارون، هەرکەسێ بەهۆی ماڵەکەیەوە نوێژەکانی نەکا ئەوە لەگەڵ قارونا بێت، چونکە قارون هەر حوشتر نەیەتوانی کلیل قاسەکانی هەڵگرێ. ومن شغله عنها ملکه فهو مع فرعون، ئەوەی نوێژەکانی نەکا بەهۆی موڵکەکەیەوە ئەوە لەگەڵ فیرعەونە، چونکە فیرعەون ئەویت موڵکی میسر هەمووی هین منە. ومن شغلته رئاسته فهو مع هامان، هامان ڕەئیس بوو، ئەو کەسانەی کە دەسەڵاتدارن نوێژ ناکەن ئا لەگەڵ هامانا حەشرەکرێن، ومن شغلته تجارته، ئەوەی بەهۆی تیجارەت و کڕین و فرۆشتن نوێژەکانی ناکا لەگەڵ ئوبەی بن خەلەفا حەشرەکرێت، چونکە یەکێ بوو لەو موشریکانەی قوڕەیش کە تیجارەتی ئەکرد. ئاگەدار بین براکانم ئەو کەسەی کە نوێژ ناکا حاڵی زۆر خەتەرە زۆر خوای گەورە و میهرەبان ئەو عقوبانەی بۆ داناوە وە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو عقوبانەی بۆ داناوە اقول ما سمعتم واستغفر الله العظیم لي ولكم الحمد لله رب العالمين له الحمد الحسن والثناء الجميل وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له يقول الحق وهو يهدي السبيل وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين أما بعد دەربارەی نوێژەکانمان ئیمانداران و خۆشەویست پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە صحیحی ترغیب و ترهیب دا بە 577 شێخی ئەلبانی ئەفەرمێ صحیحە ڕەحمەتی خوای لێ بێت ئەفەرمێت من فاتته صلاة هەر کەسێ نوێژێکی لە دەست بڕوا یەک نوێژێک عن قصد نوێژەکەی نەکا هەتاوەکو لە وەختی خۆیدا دەرەچێت فکأنما وتر أهله وماله وەک ئەوە وایە ماڵ و منداڵی هەمووی لە دەستدا بێت کاتێ لە بازاڕ بێیتەوە بۆ ماڵەکەی خۆت ببینی ئاگر بەربووە لە ماڵەکەت یەک منداڵتش دەرنەچووە ئەبێ حاڵت چۆن بێ بە خودای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ هەر کەسێ یەک نوێژێکی عەن قەست نەکا وەک ئەوە وایە ماڵ و منداڵی لە دەستدا بێت وە لە ڕیوایەتێکی تر ئەفەرمێت نوێژی عەسر وە ئەفەرمێت پێغەمبەر صلی اللە علیه وسلم، العهد الذی بیننا وبینهم الصلاة، ئەو عەهدە و ئەو ذمەیە. ئەو پەیمانە لە بەین ئێمە و کافران نوێژە، فمن ترکها فقد کفر، هەر کەسێ نوێژ نەکا ئەوە کافر بووە بە تەئکید. وە لە فەرموودەیەکی تردا ئەفەرمێت، لتنقضن عری الاسلام عروە عروە، لە ترغیب و ترهیبدا 572، لتنقضن عری الاسلام عروە عروە فکلما انتقضت عروە یتشبث الناس بالتی تلیها فاولهن حکما فاولهن حکما وآخرهن الصلاە ئیسلام تەشبیه نەبێ وەکو تەزبیحێک وایە بەدەستەوە ئەفەرمێت، یەکەم شت کە ئەبچڕێ لەم ئیسلامە ئەوەیە ئەو کەسانەی کە حوکم ناکەن بە قورئان، چونکە ئەو کەسانەی کە حوکم ناکەن بە قورئان ئەگەر بلێ باوەڕم پێی نییە ئەو قورئانە بۆیە حوکمی پێ ناکەم، یا بلێ ئەم بەرنامەی من دامناوە وەکو قورئان وایە، یا بڵێ دروستە منش حوکم بەمە بکەم ئەو کەسە لە ئیسلام ئەچێتە دەرەوە. بەڵام بڵێ قورئان حاکممانە بەڵام لەبەر هەندێ هۆ لەبەر ترس لەبەر پارە لەبەر ئەوە حوکم بە قورئان ناکەم ئەو کەسە کافر ئەبێت بەڵام لە ئیسلام ناچێتە دەرەوە کوفری ئەکبەر نییە یەکەم شت لە ئیسلامدا حوکمە یەکە یەکە شتت لێ ئەڕوا ئەفەرمێت وآخرهن الصلاة ئاخر دەنکی نوێژە نوێژەکەت نەما ئیسلامەتیت پێوە نامینێ. نوێژ، پێنج فەرزەی نوێژ. وە عەبدوڵای کوڕی مەسعود ئەفەرمێت، لە ئیبن ئەبی شەیبەوە هاتووە لە کیتابی ئیمانە مجەلەدی دوو لاپەڕە 184 ئەفەرمێت، من ترک الصلاة فلا دین له، هەرکەسێ نوێژ نەکا ئەو کەسە دینی نییە. عەبدوڵای کوڕی مەسعود. وە ئەبی دەرداء ئەفەرمێت، لا ایمان لمن لا صلاة له، ئەو کەسە ئیمانی نییە کە نوێژ ناکات. ولا صلاة لمن لا وضوء له، ئەو کەسەس نوێژی بۆ نیە کە کاتێ دەست نوێژی نەبێ. بەڵام تێینە سەر ئاخیر خوتبەکەمان کە قەولێکی شێخ بن عوثەیمینە ڕەحمەتی خوای لێ بێت لە کتابی تارک الصلاة هاتووە لە لاپەڕەی 21 و تا 28 ئەفەرمێت ابن تیمیە لە کتاب الصلاة نەقلێکە ئەفەرمێت ان قلنا بکفره ئەگەر وتمان ئەو کەسەی کە نوێژ ناکات باوەڕی پێی هەبێ یا پێی نەبێت طبعا ئەگەر باوەڕی پێی نەبێت بە نوێژ ئەوە ئیتفاقی ئومەت لەسەرەوەی ئەو کەسە کەوا مرتدە لە دینی ئیسلام بەریە ئەو کەسەی کە باوەڕی بە فەرزێک نەبێ لە ئیسلامە بە یەک ئایەت نەبێ لە ئیسلامە کەسێ باوەڕی نەبێ بە یەک پێغەمبەر یەعنی وەکو نمونە بڵێ وەڵا شوعەیب پێغەمبەر نیە سەلامی خوای لەسەر بێت با پێنج فەرزت لە نوێژا بی تۆ کافری باوەڕت بە یەک شت نەبێ لە ئیسلامە پێی کافرە بیت وقوم نوح لما كذب الرسل قومی نوح نوح بەس خۆی پێغەمبەر بوو خودا ئەفەرمێ کاتێ نوحیان خستە درۆوە كذب الرسل بە جەمع هاوردێوە تۆ ئیمان بە هیچیان نایەنی ئەگەر ئەو کەسەی باوەڕی بە نوێژ نەبێت بلێ فەرز نیە ئەوە لاشەکە یەعنی خیلاف نیە لە بەینی عولەما کە ئەو کەسە مورتەدە بەڵام خیلافیان لەوەیە کەسێک ئایا نوێژ ناکە لە تەمەڵی نایکا ئەلێ باوەڕم پێیەتی و فەرزە و ئەمەیە و بەڵام لە تەمەڵی و لە تەکاسول نایکا ئەفەرمێت ان قلنا بکفره ئەگەر بڵێین کافرە و هەندێ عولەما ڕەئیان وایە باوەڕت پێیەتی پێی نیە مادام نوێژ ناکەی کافری ئەوە ڕەئی هەندێ عولەمایە ئەفەرمێت ئەم عولەمایانە کە ئەو کەسانەی کە ئەڵێن نوێژنەکەر کافرە ئەگەر باوەڕشی پێی بێت مادام نوێژ ناکا کافرە ئەفەرمێت من ئەحکام شەرعیە دنیویە ئەحکامی شەرعی دنیوی لەسەر ئەو کەسە چی تەطبیق ئەبێت کە نوێژ ناکا یەکەم کە فسخ نکاحه من زوجته وتحلیلها لغیره ئەبێ جارێ فەسخی نیکاح بکەی ئەبێ ئەو ئافرەتەی لێ بسەنی کە لایەتی خێزانەکەی ئەبێ ئەو نیکاحە فەسخەوە بکەی لێی بسەنی بە زۆر و بیدەی بە یەکێکی تری ئەفەرمێت وإن استمتع معها فكان استمتاعه زنا ئەی ئینسانی نوێژنەکەر لەگەڵ خێزانتا جیماعەکەی بە خودا بە زیناکار لە قەڵەم ئەدرێی لە لای ئەم عولەمایانە ئەفەرمێت وە کاتێ مناڵی ئەبێ وأولاده غیر شرعیین کاتێ مناڵ ئەبێ مناڵەکانی شەرعی نیە ولد الزنایە ئەفەرمێت وتحریم دخوله مکە مەمنوعە بچێتە ناو مەکەوە ناو حەڕەمی مەکەوە ئەفەرمێت وتحریم ذبیحته بنفسه ئەو کەسەی کە نوێژ ناکا حەیوان سەربڕێ گۆشتەکەی حەرامە نابێ بیخۆی گۆشتەکەی لەلای ئەم عولەما بەڕێزانە وا ئەفەرموون وە ئەفەرمێت ویجب قتله واجبە ئەگەر حوکمی ئیسلامی هەبێت. ئەو کەسە بێنی شمشێر لە ملی بدری ئەبێ ملی بپەڕێنی یجب قتله ئەبێ بیکوژی ئەفەرمێت ولا یغسل بە خودای نابێ بیشۆریتەوە ئەو کەسەی ئەو مردووە ئەشۆرێتەوە تاوانبارە لە قیامەت ولا یصلی علیه نابێ نوێژ لەسەری بکرێت لەسەر ڕەئی ئەم زانایانە ڕەحمەتی خوایان لێ بێت ولا یستغفر له بالمغفرە و داوای لێخۆشبوونی لێ ناکەی لای خوای پەروەردگار ولا یدفن فی مقابر المسلمین نابێ لە قەورسانی موسڵمان بینەی ولا یورث ان کان حیا ئەگەر باوکی مرد نابێ وەرەسەی بدەیتێ چونکە ئەو کافرە و ئەگەر خۆیشی مرد وەرەسەکەی ئەبێتە بڕاتە بەیت المالەوە نابێ بدرێتە وەرەسەکەی لەبەرئەوەی بێباوەڕە وە لە ڕۆژی قیامەتا بەهەشتی لێ حەرامە بێ و لە جەهەنما بێ هەتا هەتایە ئەمە ڕەئی ئەو زانایانە کە ئەڵێن ئەو کەسانەی کە نوێژ ناکەن باوەڕی پێیەتی یا پێی نیە باوەڕت پێیەتی کاکە نوێژ بکە ئەفەرمێت ئەوانە ئا ئەم حوکمانە لەسەری تەتبیق ئەبێت وە ئەفەرمێت إن قلنا تارك الصلاة مع إقراره بفرضيتها ئەگەر بڵێن ئەو کەسەی کە نوێژ ناکات بەڵام بیر و باوەڕی وایە کاکە ئەلێ نوێژ فەرزە لەلایەن خواوە هاتووە واجبە تاوانبارم بەخوا نایکەم خۆم بە تاوانبار ئەزانم ئەفەرمێت ئەو کەسە ئیقراری پێ هەیەتی ئەم کەسە حوکمی چیە لە دونیادا ئەمە ئەو کەسانەن کە زۆر کە یەعنی تەلەتوفەکەن بەرامبەرت ئەی ئینسانێک کە نوێژ ناکەی و باوەڕت بە نوێژش هەیە لە تەمەڵی نایکەی بزانم حاڵت چیە ئەفەرمێت جمهوری عولەما لەسەرەوەن ئەفەرمێت فاسق ئەو کەسە فاسقە مرتکب کبیرە من اکبر الکبائر تاوانێکی ئەنجام داوە لە ناو تاوانە گەورەکاندا لە شرک بێتە خوارەوە ئەو تاوانەیە کە باوەڕی بە نوێژ هەیە و نوێژ ناکات ئەفەرمێت وإثمه فإن إثمه أعظم من قتل النفس تاوانی ئەو کەسەی کە نوێژ ناکا باوەڕشی پێیەتی تاوانەکەی لە لای خوا لە ئینسانی قاتیل گەورەترە وأعظم من الزنا تاوانەکەی لە زینا گەورەترە لە لای خوا وشرب الخمر لە عارەق خۆر گەورەترە ومعرض لعقوبة الله فهو معرض لعقوبة الله خۆی خۆی وا لێ کردووە کە خوای پەروەردگار عقوبەی بدا وسخطه خوا غەزەبی لێ بگرێ ویخشی علیه من الردة عن الدین زۆر لێ جێی مەترسیە کە وا تووشی ڕدە بێ لە دین چونکە کەسێ نوێژ نەکا ئەوەکانترش ناکا واللحوق بالکفار والمشرکین لێ ئەترسێت ئەم کەسە ئەبێت زۆر ئاگەداری بی ئەم کەسە مومکینە بچێتە ڕیزی کافران و موشریکانەوە ومن الخزی فی الدنیا ویوم الدین فهو هالک ان لم یتب الی اللە او تدارکه رحمة اللە ومغفرته دە ئینجا کە ئەو کەسانەی کە کە گوێبیستی منن ئەو کەسانەی کە لێم ئەبیستن ئەو خوشکانە ئەو برایانەی ئەو کەسەی کە نوێژ ناکا باوەڕشی پێیەتی کە فەرزە هەندێ زانایان ئەفەرموون ئەوە حوکمەکانیەتی نابێ بشۆررێتەوە نابێ نابێ ئەوەی لێ بکرێ وە هەندێ زانایان لەسەر ئەوەن کە باوەڕی بە نوێژ هەیە بەڵام نایکا لە تەمەڵی ئەمەش حوکمەکانیانە ئیتر بۆ خۆت کامەی هەڵەبژێری هەڵبژێرە فتربصوا حتى يأتي الله بأمره إن الله والله لا يهدي القوم الفاسقين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما یاڕەبی خوایە لێت ئەپاڕین و بە ناوە جوانەکانت و بە سیفاتە بەرزەکانت خوایە هیدایەتمان بدەی یاڕەبی خودایە ئاخرمان خێر بکەی یاڕەبی خودایە ئەم دینە زیاتر خۆشەویست بکەی لە دڵمانا خوایە ئەوەی زدی سوننەتی پێغەمبەرەکەی تۆ یاڕەبی خوایە زدی بی یاڕەب العالمین خوایە پشتی بشکێنی یاڕەبی خودایە ئەوەی کەوا پیلان ئەگێڕێ بۆ ئەم دینە پاکە خوایە زەلیلی بکەی سەرشۆڕی بکەی لە دونیا و لە قیامەتا خوایە وڵاتەکەمان بپارێزی خوایە ڕەحم لە کەس و کارمان بکەی خوایە منداڵەکانمان صالح بکەی خێزانەکانمان صالحە بکەی ڕەحم لە دایک و باوکانمان بکەی یا رب العالمین شیفای نەخۆشەکانمان بۆ بنێری یا ربی خودایە بە ڕەحمی خۆت ڕەحممان پێ بکەی یا رب العالمین بە کردەوەی خۆمان لەگەڵمانا نەیکەی آمین والحمد لله رب العالمین وصلی الله وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین اقم الصلاة.